پێشوازییەکی شایانە لە سەرۆک ترامپ لە سەردانی فەرمیدا بۆ بەریتانیا لەلایەن شابانووەوە ئاهەنگگیرانێک و پشکنینێکی پاسەوانی شانازی گرتەوە و هەروەها دانانی دەستە گوڵینەیەک لەسەر سەربازی ون لە وێستمنستەر ئابی وەک بەشێک لە هەفتاپێنجمین ساڵیادی ڕۆژی سەرکەوتن و کۆتایهینان بە ڕۆژەکە بە خانێکی پاشایانە. نەک تەنها ئاسایشمان یەکمان دەخات، بەڵکو پەیوەندییە بەهێزە کلتور و کەلەپورییە هاوبەشەکانمانیش. لەبری هەموو گەلی ئەمریکا دەڵێم، بە خۆشی بۆ دۆستایەتی هەمیشەیی هەردوو گەلی ئەمریکا و بەریتانیا و گەشەکردنی وڵاتمان و هەروەهاش بۆ ئازیز و خۆشەویستمان و خاوەن شکۆ شاژنی بەریتانیا. هەروەها مناڵەکانی ترامپیش بانگهێشت کرابوون. سەردانەکانی فەرمی بریار وایە لەبارەی ئاهەنگگیرانەوە بێت، بەڵام سەرۆک ترامپ بگرە پێش گەیشتنی بە کۆشکی بۆکینهام کەوتە ئاڵۆزی دیبلۆماسی و قسەکردن لەبارەی برێکس و پشتگیریکردن لە بۆریس جانسن و نیجیل فاراج کە جۆرە شەرمەزاریکی بۆ سەرۆکوەزیر ترێسە مەی دروست کرد کە لە ماوەی چەند ڕۆژێکدا دەست لەکار دەکێشێتەوە. مەی دەست لەکار دەکێشێتەوە بەهۆی ئەوەی نەیتوانی لەسەر سەودایەکی برێکست دانوستاندن بکات بۆ ئەوەی پەرلەمان پەسەندی بکات. ترامپ لە بریتانیا داوای کرد یەکێتی ئەوروپا بەجێبهێلێ بەبی هیچ سەودایەک ئەگەر برۆسڵ نەیەوێ داخوازیەکانی جێبەجێ بکات. نیڵ گاردنێر لە ناوەندی مارگرێت تاچەر بۆ ئازادی دەڵێت. سەرۆک ترامپ لە ناخەوە پشتگیری لە برێگزت دەکات و هەروەها سەودای بازرگانی ئازاد لە نێوان ئەمریکا و بریتانیا، جا ئەمە دۆسێیەکی هەرە سەرەکییە. ترامپ پشتگیری لە بۆریس جانسن دەکات وەکو سەرۆکوەزیری ئایندەی بریتانیا و بریتانییەکانیش هەستی جیاوازیان لەبارەی قسەکانی ترامپەوە هەیە. من خۆم بۆریس جانسن وەکو بووکەشیشە دەبینم، جا تێدەگەم بۆ ترامپ کەسێکی وەکو بۆریس جانسن خۆشی دەوێ. من لەو بڕوایەدام هیچ گرفتێک نییە لەبارەی ئەوەی دەگوزەرێ سرنج بدات و لەوانەیە ئێمەش دەبێ کار و قسەکانمان ڕێکخەین. هێشتا قسەکانی ترامپ بە وردییەوە لێدەڕوانرێت لە نێوان سوکایەتیکردن بە شارەوانی لەندەن سادق خان کە بە کەسێکی سارد و دوڕاو ناوزەد کرد و خانیش لەسەر وتارێکدا وەڵامی دایەوە و ترامپی بە هەڕەشەیەکی جیهانی وێنا کرد. دۆستایەتی بە واتای ڕاشکاوییە و من لەو بڕوایەدام دەبێت لەگەڵ سەرۆکی ئەمریکا ڕاشکاو بین و پێی بڵێین کە ئێمە لەسەر چەندین شت لەگەڵ تۆدا ناکۆکین. خان هەروەها لە ڕۆژی سیشەممە بە ترامپ بەیبی ڕێگای دا بەسەر لەندەدا بفڕێت وەکو بەشێک لە بێزاریدەربرینەکانی هەرە گەورە کە بۆ ڕۆژی دووەمی سەردانەکەی داڕێژراوە.